ڕۆژی 18 ی دە دوای ئەوەی زانیاری درا بە بەڕێوەبەری پۆلیسی پارێزگای سلێمانی لەسەر لۆرییەک کە لە خوارووی عێراقەوە دزراوە بەرەو سلێمانی هاتووە، پاش ئەوەی بەڕێزان ئاگاداری پۆلیسی فریاکەوتنیان کرد، توانرا ئەو لۆرییە لە ماوەیەکی کورتا کە ئەگەر بڵێم 20 دەقە بۆ 25 دەقەی پێچوو ئەو لۆرییە دەستگیرکرا و ئەو کەسەشی کە شۆفێر بوو ئێستا لە لامان بەندە بە بڕیاری دادوەر. هەر دوێنێش دوو تۆمەتبار کە پێشتر سزادراو بوون لەسەر بردنی ئۆتۆمبێلی خەڵک و تەزویر یەکی بە چوار ساڵ بەم لێبوردنە گشتیە بەر بوون دیارە دوێنێ بە فێڵ لەبەر ماڵی هاوڵاتیەکی خەڵکی شاری سلێمانی ئۆتۆمبێلێکی جۆری بی ئێمیان بردووە بۆی کە لێیە کڕن و ترایی پێیەن بەڵام ئۆتۆمبێلەکەیان بردووە و ئەمڕۆ کە لەگەڵ ئەو سکاڵاکارە لەگەڵ خزمێکی خۆیان کە کارمەندێکی پۆلیسە ئافرەتە لە بەنزیخانەی دەروازە نزیک بەنزیخانەی دەروازە دیارە ئۆتۆمبێلەکەیان دیوە زۆر چالاکانە ئەو ڕێپێدراوەی پۆلیس ئەو کارمەندەی پۆلیس توانیویەتی تۆمەتبارەکان دەستبەسەر بکە هەتا هێزەکانی پۆلیسی فریاکەوتن چوونەتەوە دیارە کە پۆلیسی فریاکەوتنیش چوون دەستگیریان کردوون ئەمانە ئەکرێ بڵین باندێکن چونکە لەوێ سێ کەس بوونێکیان هەڵاتووە ئیشیان ئەوەیە کە ئۆتۆمبێلی خەڵک ئەبەن و دواتر لەوحەی سەیارەکە ئەگۆڕن و ئەو سەیارەی دوێنێ بردویانە ژمارەی هەولێرە بەڵام ئێستا کە دەستی بەسەرا گیراوە لە نەهێشتنی تاوانە ژمارەیەکی کات علوجی پێوە هی خواروی عێراق ئەوانە کە بە علوج مەشورن من پێم خۆشە ئەو کارمەندەی پۆلیس ئەو ڕێکەبراوی پۆلیس خۆی قسەتان لەسەر چۆنیەتی بردنی سەیارەکەیان و دەستگیرکردنی ئەوانیشتان بۆ بکا. ئەم سەیارە سەیارەی خوشکەکەم بووە ئێوارە بە فێڵ و بە دزی بردویانە ئەم دوو تاوانبارە و هەستام تەلەفونم کرد بۆ ئاسایشی سلێمانی و بۆ پۆلیس کە ئەم سەیارە خاریجی دەرەوە نەبێ بە هیچ شێوەیە لەبەر گەر خاریج بێ ئێمە ناتوانین و هیچ شتێکمان پێ ناکرێت من وەکو خۆم وەکو پۆلیسێک توانیم ئەم دوو تاوانبارە بگرم نەمهێشت لە ژێر دەستما دەرچن ویستم بڕۆم بۆ بازگەی کەرکوک بازگەی تاسڵوجە و عەفو بازگەی دوکان کە بتوانم بزانم لێوە ئایا دەرچوون یا دەرنەچوون، بەڵام بە خۆشحاڵییەوە لە بەنزینخانەی دەروازە توانیم ئەم دوو تاوانبارە بگرم.